قەڵەوی لە منداڵ و لە مێرد منداڵاندا، باس لە هۆکار و چارەسەرەکانی ئەم دیاردەیە دەکەین بە میوانداری پرۆفیسۆر دکتۆر هیوا عومەر، پسپۆری نەشتەرگەری قەڵەوی و زیندەپاڵیەکان. بەخێربێیت دکتۆر. زۆر سپاس، بەیانیشتان باش. بەخێربێی، سپاس بۆ ئامادەبوونت. سەرەتا با لەوە دەست پێ بکەین، قەڵەوی لە منداڵاندا هاوشێوەی کەسانی پێگەیشتوو مەترسیدارە؟ بەڵێ. قەڵەوی یان بەرەو قەڵەوی واتە کێشی زیاو کە هێشتا نەبووە بە قەڵەوی، ئەم زاراوەیە زۆر بەکارهێنم. بەرەو قەڵەوی واتە لە کێشی ئاسایی زیاترە بەس هێشتا نەچۆتە پلەی یەکەمی قەڵەوی. لە هەموو تەمەنێکا ترسناک و مەترسیدارە، بە تایبەتی لە مناڵا، بۆ مناڵ ژیانێکی دوور و درێژی لەبەردەمایە، هێشتا گەشەی نەکردووە بە تەواوەتی، هێشتا سک و زای نەکردووە، هێشتا نەچۆتە ناو کۆمەڵەوە بە شێوەیەکی چالاک. بۆ ئەم شتانە باسەکەم، قەڵەوی کە کاریگەری بێ لەسەر گەشە، کاریگەری بێ لەسەر هۆرمۆنەکانی لەش و لەسەر سک و زا و لەسەر لایەنی سێکسی لە داهاتووە، لەسەر لایەنی دەروونی کە چێتە ناو کۆمەڵەوە، لەوانەیە یەکێک لە ماڵی خۆیانە دانیشێ قەڵەویش بێ، هەست بە قەڵەویەکەی خۆی نەکا، وەکو ئەوەی کە بچێتە دەرەوە یەکێک نوکتەیەکی لەسەر بکا، یەکێک پلارێکی تێ بگرێ، دوای هەست بکا گۆشتەکەی لە پانتۆڵەکەیەوە دەرچووە، لە کراسەکەیەوە دەرچووە، یان بیەوێ دانیشێ لەسەر کورسییەکی مناڵ شوێنی نەبێتەوە، یان بیەوێ وەکو مناڵێ قاچ بخاتە سەر قاچ و نەتوانێ، یان بیەوێ وەکو مناڵێ ڕاکە ڕاکە بکا و بە شوێنەکا سەر بکەی و لە نیوەی پەیژەکا سەیر بکەی، یان لە نیوەی ئەو شتەی کە هەوڵی بۆیە هیلاک بێت و ماندوو بێت و هەناسەی تونگ بێ. کەواتە مەترسی و کێشەکانی قەڵەوی و نەخۆشە زیندەپاڵەکان کە وەکو خوشک و براوان، ئەم دوو نەخۆشیە قەڵەوی و زیندەپاڵەکان وەکو خوشک و براوان کە ناتان لێکیان جیاکەینەوە، لە مناڵە مەترسی ترە وەک لە گەورە. بەڵێ دکتۆر، ئەگەر باس لە سەرەتای با بڵێین مناڵ بکەین کە لە سکی دایکیەتی، ئەو خۆراکانەی کە دایکی ئەیخوات کاریگەری هەیە لەسەر ئەوەی کە منداڵەکەی لە دایک بوو قەڵەو بێ؟ پێش ئەوەی وەڵامی ئەم پرسیارە بەمەوە، ئەمەیە یەک شت بزانم کە لە هەموو جیهانە قەڵەوی لە مناڵە بەرەو زیاد بوونە، نەخۆشە زیندەپاڵەکان بە تایبەتی شەکرەش بەرەو زیاد بوونە. یەکێ لە سەرژمێرە زۆر گەورەکان ئەڵێ لە ساڵی 2025 کە زۆری نەماوە لە پێنج کەس یەک کەس قەڵەوە بێ. بێگومان ئەم قەڵەویە لە مناڵیەوە دەست پێکا، هەندێکی کەمی لە دوای مناڵی مێرد مناڵیەوە دەست پێکا. کۆمەڵێ شتەیە لە قۆناغی کۆرپەیی مرۆڤدا کاریگەرە، یەکێ لەوانە ئەگەر ئافرەتێکی سکپڕ چی بخوا چی بکا تووشی چی بێ خۆی چۆن بێ ئەو نۆ بووە ئەو نەوزادەی کەی بێ دوای ئەبێ بە ساوا دوای بێ بە مناڵ دوای بێ بە مێرد مناڵ ئایا قەڵەوە بێ یان قەڵەو نابێ؟ ئەمە وەڵامی پرسیارەکەی تۆی تایە. کۆمەڵێکی زۆر شت هەیە. ئەگەر دایکەکە خۆی قەڵەو بوو ئەوە لە 24 هەفتەی ژیانی کۆرپەلەی ناوسک کە نزیکەی 40 هەفتەیە کۆرپەلە کۆرپە کە لە سکی دایکایەتی زۆر بە خێرایی مناڵەکە گەشە ئەکات و زۆر گەورە ئەبێت یانی مناڵێکی گەورەی لێ دروست ئەبێ واتە تۆوی قەڵەوێکە لە 24 هەفت پێش 24 هەفتەی دائەنرێ لە مناڵەکە ئەم مناڵەی ئەم دایک و باوکە ئایا لە داهاتووە قەڵەوە بێ یان نا یان ئەمە دکتۆر ببورە پێشت ئەبڕم هۆکارەکەی جیناتە یاخود ئەو سیستمی خۆراکی کە دایکەکە بەکارهێناوە لەو فەترەیە؟ جینات 15% دەورە بینێ جینەکان 85% ی ئەگەڕێتەوە بۆ جۆری ژیان. وتم باسی شەکرەم کرد کە باسی شەکرەم کرد ئەوەی کە شەکرەیە لە هەندێک کەسێ شەکریان نیە لە کاتی مناڵبوونا تووشی شەکرابن پێوترێ شەکرەی سەر دووگیانی یاخود لە کاتی سکا ئەمە واکە کە خواردن زۆر بخوات و خواردنەکەیش زۆرینەی بێ بە چەوری لە خۆشی و لە کۆرپەلەکەشیا. ئەوانەی کە جگەرە ئەخۆن، ئەو دایکانەی کە جگەرە ئەخۆن، دەرکەوتووە کە بە هەمان شێوە لە نزیکی 24 هەفتەی ژیانی کۆرپەلەییا. مناڵەکەیان زۆر بە خێرایی و زۆر زیاتر گەشاکە، گەشەی چۆن؟ گەشەی بەرەو باشی نا، گەشە و قەڵەوە بێ لە سکیانە و لە داهاتووشا تۆوی قەڵەوێکە ئەڕوێت. جگە لەوە ئەوانەی کە قەڵەون شەکرەیان هەیە و باسی جگەرە خواردنیشمان کرد، ئەو دایکانەی کە بەرەو ڕووی مادەیەک هەیە تازە دەرکەوتووە پێوترێ bisphenol A، ئەم bisphenol A حەزەکەم باسی بکەم لە چیا هەیە؟ لە هەموو پلاستیکێکا هەیە کە بۆ هەڵگرتنی خۆراک بەکارێت، لە پلاستیکی ئاوا هەیە، لە پلاستیکی ساردیا هەیە، لە پلاستیکی ئەو شتانەی کە هەموو جۆرە خواردنێکی تری تیا هەیە، هەر دایکێک ڕووبەڕووی ئەمە بێ ناخورە پلاستیکەکە دەستی بەری کەوێ لە دەستیەوە بچێ خۆی ئەوە مناڵەکەی لە داهاتوە قەڵەو بێت یان دەرکەوتووە ئەمە ناتوانین شتێکە ناتوانین کە بڵێین کێ تووشە بێ و کێ تووش نابێ مەگەر پلاستیک هەمووی لە ژیانی خۆمان دەرکەوێ. باشە دکتۆر ئەمە جگە لەمانە خواردن خواردن وەکو بەڕێزت باست کرد زۆر خواردن لە لە دایکەکە کاریگەری هەیە چونکو لێی ئەچێت لە ڕێگەی وێڵاشەوە بۆ مناڵەکە مناڵەکەش زۆرە خوارد لە ڕێگەی خوێنی دایکیەوە کە زۆری خوارد میتابۆلزمی تێکەیات وەکو وەکو پەرداخێ وایە بەلۆیەکی بچووک پێوە بێ ئاوی تێبکە گەر زیاو تێکرد لەوەی کەوا لێ ڕوا بەسەریا ڕژێ ئەم بەسەریا ڕژانە لە کۆرپەلەکە و لە دایکەکەشا ئەبێتە هۆی ئەوەی کە چەوری لە لەشا هەڵگیرێ کە چەوری هەڵگیرا دوو جۆر هۆرمۆن هەیە هەردوو جۆرەکە ئەگۆڕێ جۆرێکیان لە چەوریایە چەوری قاوەیی و چەوری سپیمان هەیە هەموو کەسێ تا چەوری قاوەیی زیاتر بێ واتە ئەم مادەیە لە ناو لەشا زیاترە بێ پێوترێ لێپتین واتە ئەگەر هاتوو چەوریش زۆر بخوا نانیش زۆر بخوا هەر بەرەو قەڵەوی ناڕوا چەوری تر دروست ناکا بەڵام گەر چەوری قاوەیی کەم بویەوە لەبەرئەوەی چەوری سپی زیا ئەکا بۆی کەوا دایکەکە زۆر ئەخوا یان زۆر شیرینی ئەخوا یان زۆر چەوری ئەخوا یان کەمە جوڵێ وەرزش ناکا لەو کاتە چۆن خۆی قەڵەوە بێ ئەگەر خۆشی قەڵەو نەبێ بەرەو قەڵەوی بڕوا مناڵەکەی لە داهاتوو ئەم هۆرمۆنەیە گۆڕێ لەگەڵ هۆرمۆنی دووەما کە ئێستا باسی ئەکەین لە داهاتووا قەڵەو بێ هۆرمۆنی دووەم هۆرمۆنی خواردنی پێ ئەڵێن لەسەر گەدەیە سەیرەکات ئەگەر هاتوو لێپتین ئەو هۆرمۆنی ناو چەوریە نزم بوویەوە ئەم بەرزە بێتەوە ئەگەر ئەو بەرز بووی ئەم نزمە بێتەوە واتە ئەگەر لێپتینەکە بە قەڵەوی کەمە بێتەوە ئەگەر کەم بوویەوە گرێلینەکەش زیاکە مرۆڤەکە زیاترە خوا چەوری زیاترە نیشێ واتە دووشتن پێکەوە کارەکان بە کەمبوونی ئەم ئەو زۆرە بێ بە زۆربوونی ئەم ئەو کەمە بێت. ئەمە ئەو هۆکارانەی کە هێشتا مناڵەکە لە سکی دایکیان. باشە دکتۆر دوای لەدایک بوونی مناڵەکە شیری دایکە پرۆتین و ڤیتامین و کانزایەکی زۆری تیایە نابێتە هۆی قەڵەوی مناڵ؟ ڕەنگە لە هەموو مناڵێکا ڕوو نەیات بەڵام لە هەن. بە پێچەوانەوە دەرکەوتووە کە شیری دایک زۆر باشە بۆ ئەوەی کەوا مناڵ لە قەڵەوی بپارێزێ. شیری قوتوو یان ئەو شیرەی کە هەڵەگێرێ لە قوتووە یەکێکە لە هۆکارەکانی کە ئەبێتە هۆی قەڵەوی لە دووسێ ڕوەوە، یەکەم کۆمەڵێ شتی تێ ئەکرێت بۆ ئەوی کەوا تامێکی خۆش با بە مناڵ، نازانم ئێوە ئەگەر بیستبێتان یان تامی شیری دایکتان کردبێت زۆر بێ تامە، بۆیە مناڵیش هەر ئەوەنەی یەک جار شیری قوتوی خوارد ئیتر ناگەڕێتەوە سەر شیری دایکی، شیری قوتوەکە بەتامە، شەکری زیاتر تیایە، شتی زیاتر تیایە، هی مناڵەکە وا دروست کراوە ئەو مناڵە بۆ دروست نەکراوە کە قەڵەو بێ ئەو مناڵە بۆ دروست کراوە کە شتەکان دروست کراون لە لەشە بۆ 10,000 12,000 ساڵ لەمە پێش دروست کراوە دروست کراوە وەکو ئاسک ڕابکا قەڵەو نەبێ و زۆر نەخوات وەکو وەکو جومناستیک لە بەردێک و خۆی هەڵا بۆ بەردێکی تر شیری دایک ئەمە دروستەکە بەڵام کە لە شیری دایکی و دابڕی شیری قوتوت دایە بە هۆکاری یەکەم لەبەرەوەی شیرینی زیاتر تیایە چەوری زیاتر تیایە بۆی تامەکەی خۆش بێ و مناڵەکە ئاڵودەی بێ ئاڵودە واتە ئیدمانی بێ ئیدمانیش هەبێ هەیە تا دوو سێ ساڵی ئەیخوا هەیە هەمانە لە گەورەیشا شیرە خۆی هەر ئەوە جۆرێکە لە ئاڵودەبوونی ئەو شیری قوتوە لە مناڵیە. دووهەم ئەو پلاستیک و ئەو شتانەی کە بەکاریەت لەوانەیە من دڵنیا نیم لەوە چونکە هێشتا زانست ئەوەی دەرنەخستوە ئەو مژادی bisphenol A تیابێ. کە خۆی لە خۆیا ئەبێتە هۆی قەڵەوی. ئەو دەوینەی کە شوشەی کە هی مناڵە و شیری تێکرێ. هەشت پلاستیکێ هەشت پلاستیکێ قوتوەکە تەنها سەرێکی نایلۆ ئەهین باغەی هەیە کە دوای ئەینێیتەوە سەرە ئاسنەکەی لاوە بەی ئەوە دەستی بەرەکەوێت ئەوە تێکەڵ بە شیرەکە دێت. سێهەم هەر شتی هەڵگیرا لە قوتوە لە ساردیەکەوە تا زەیتون تا نازانم زەیتونی ئەوە تێیەکا یان نا باوەڕ ناکەم بەس ئەوانەی کەوا لە کۆمپانیاکانەوە دروست ئەکرێ بۆی بمێنێتەوە expiry لە سەرە بۆی بمێنێتەوە کۆمەڵێ مژادی تێکەن کە یارمەتی دەربێ لەوەی بمێنێتەوە ئەو مژادانە ئەبنە هۆی قەڵەوی یعنی بە سێ ڕێگە شیری دایک بەرامبەر شیری قوتوو دەیان جار باشترە لە شیری قوتوو. باشە لە منداڵانی سەروو تەمەن سێ ساڵەوە یاخود دوو ساڵەوە هۆکاری قەڵەوی بۆچی ئەگەڕێتەوە؟ سیستمی خۆراکیە یاخود lifestyle ی ئەو خێزانە ئەو مناڵەیە؟ بەڵێ با لە مناڵیا باسی هۆکارەکانی قەڵەوی کە زۆری بڵاوە بەڵام کەس گوێی نایەتێ و کە زۆر گرنگە تازەکی زانست سەلماندوێتی با باس بکەین. یەکێ لەو شتانە زوو خەوتن باشە بۆ ئەوەی کەوا مرۆڤەکە قەڵەو نەبێت. درەنگ خەوتن ئەبێتە هۆی قەڵەوی. زوو خەوتن باشە، درەنگ خەوتن ئەبێتە هۆی قەڵەوی. ئەگەر دایکێ زۆر مناڵەکەی بلاوێنێتەوە، لای لایی بۆ بکا، قسەی خۆشی لەگەڵا بکا، سۆزدار بێ لەگەڵی، ئەبێتە هۆی ڕێگر لە قەڵەوی. بەڵام ئەگەر هاتوو مناڵێ پشتگوێ خرا، لەبەرئەوەی مناڵێکی ئەمنە لەو ژوورا داینێ و با زیاد بخەوێ و با چی و با چی و کاتی خەوتنی وا و وا، ئەمە لە باسی مناڵیەکەین، ساوایی بەرەو مناڵی، ئەمە ئەبێتە هۆی قەڵەوی. ئەگەر هاتوو مناڵ ڕێگەی بێی لەبەر تەلەفزیۆنا، هەموو دایک و باوکێ پێی خۆشە تەلەفزیۆنێکی گەورەی کڕێ و مناڵەکانی لە لە کاتی نانخواردنا ئەفلام کارتۆن هەیە، ئێزگەکان وا ئەکەن هەموویان. کەمبوونەوەی چالاکی ڕۆژانە. چی ئەکەن؟ لە لەبەر تەلەفزیۆنا نان ئەخوا. لەبەر تەلەفزیۆنا نان بخۆی یان کە گەورە بووی لە دواییشا یانی گەورە بی یان مناڵ بی یان بە دەم تەلەفونەوە یان بە دەم خوێندنەوە شت بخۆی هەست ناکەی چەند ئەخۆی تێر نابیت. تێر نابیت ئەمانە هۆکارن بۆ قەڵەوی. لەبەرئەوە باشتر وایە کە لە چێشتخانەکانا تەلەفزیۆنی تیا نەبێت، چێشتخانەکانی ماڵەوە یانی لە موبەقەکانمان تیا نەبێت، یان نەیڵین مناڵ لەبەر لەبەردەم تەلەفزیۆنا نان بخوات، هیچ شتێ بخوات، نان بخوا ئینجا بچێتە بەر تەلەفزیۆن سەیری ئەفلام کەرتۆن بکا یان سەیری شتێکی تر بکا. جگە لەمە ئەگەر هاتوو مناڵەکە کەم جوڵە بێگومان و کەمیش خەوت زۆر خەوتن و کەم خەوتن هەردووکی ئەبێتە هۆی قەڵەوی لەبەرئەوە مناڵ بێ گەورە بێ لە شەش تا هەشت کاژێر زیاتر لە ڕۆژێکا بە ڕۆژیش و بە شەویشەوە پێویست ناکا بخەوێت. چەند هۆکارێکی نوێ هەیە بۆتان باس بکەم. خوێ. زۆر کەس هەیە عەلی بابا و نازانم چی و ئەمەی کەوا پێڵێن تەمەر هند و ئەمانە خوێیەکی چاکی پێوەکەن یان خەیارێنێ ترۆزی ئا بیخۆ بیخۆ خوێی پێوە بکە دەرکەوتوە یەک گرام خوێی زیاد کە مناڵی خوا 24% ئەگەری توشبوون بە قەڵەوی هەیە کە شتێکە بە هیچ شێوەیە لە وڵاتی ئەمە گرنگی پێ نایرێت. کاریگەریی تر ئەگەر مناڵێک دەرمانی دژە میکرۆب ئەوەی کە پڵێن ئەنتیباتیک بەکار بێنێ زیاتر ئەشێ کە لە داهاتوە توشی قەڵەوی بێ. دەرکەوتوە لە سەرژمێریی گەورە لە ئینگلتەرا ئەگەر مناڵەکە یەک تا دوو دەرمانی لە پێش چوار ساڵیەوە بەکار هێنابێ دوو جۆر دەرمان لەم ئەنتیباتیکە 7% ئەگەری قەڵەوبوونی هەیە. ئەگەر هاتوو سێ بۆ پێنج دەرمانی بەکارهێنابێ 41% ئەگەری قەڵەوی هەیە. مەبەستت سێ جار یانی سێ جوڕعە لەو دەرمانە؟ نا سێ جۆر. سێ جۆر. سێ جۆر. ئێستا بە جەنابت ئەڵێم سێ جۆرەکە بۆچی. ئەگەر هاتوو لە شەش و بەرەو ژووری بەکارهێنابێ 47% ئەگەری قەڵەوبوونی هەیە. بۆ؟ لە ناو ڕیخۆڵەکانا دە ملیار جۆر میکرۆب هەیە. میکرۆبی باش هەیە، میکرۆبی بەدیش هەیە. میکرۆبەکان بۆ کەی هەڵگیراون؟ ئیشیان هەیە زۆرینەیان. زۆرینەیان ئیشیان هەیە خواردنەکان هەرسەکان کۆمەڵە ژەهر دروستەکەن کە ئێمە پێی ئەڵێن ژەهر، لەوانەیە سوودی هەبێ بۆ لەش، کۆمەڵە شتی شتی تر دروستەکەن کە سوودی هەیە بۆ لەش وەکو هەندێ لە ڤیتامینەکان. هەڵگیراون بۆ کاتێک کە مرۆڤ ئەمرێ بۆی کەوا ئەو لاشانە لەسەرێک کۆمەڵ نەبێ بۆی بڕزێ لە ناوەوە مرۆڤەکە ئەڕزێ. هەر 10 ملیۆنەکەی 10 ملیۆن جۆرەکەی ئەکەوێتە ئیش. کە ئەنتیبایۆتیکە بەکارێنی هەندێ لە هاوسەنگی ئەم میکرۆبانە ئەگۆڕێ. یەک بۆ دوو ئەگەری 7% هەیە کە ئەو میکرۆبە باشانەی دژی قەڵەوی لە ناو ڕیخۆڵە هەن نەمێنن. ئەگەر هاتوو سێ بۆ پێنج جۆر دژە میکرۆبە بەکارێنە میکرۆبەکان ئەکوژرێن لە ئەگەرەکە ئەبێ بە 41%. ئەگەر هاتوو شەش و بەرەو ژوور ئەگەرەکە زیاترە بێ ئەبێ بە 47%. لە وڵاتی خۆمانە مناڵی نەگبەتی وهایە 20 جۆر دژە میکرۆب بەکارێنێت تا ئەگاتە 4 ساڵ. هەموو کۆکەیە دژە میکرۆب، هەموو تایەک دژە میکرۆب. ئەزانم ئەڵێی چی. تا هەندێ لە تاوانەکە هینی ئەوەیە کە ینوسێ ئەوەیە ئەکەیات بە تاوانی سەرەکی دایک و باوکەکەیە. چونکو ئێمە یەکێکین ئەوەنە تێکشکاوین 2600 ساڵە کورد تێگەشتێ. باوەڕمان بە شتە، باوەڕمان بە باوەڕمان بە ڕاستی نییە حەزمان لە درۆیە، باوەڕمان بە ڕاستی نییە حەزمان لە خەڵەتاندنە، باوەڕمان بە شتی ماتریالی مادیە. باوەڕمان بەوە نییە ئەگەر بڵێی ئەمە ڤایرەسە بە ئیسراحەت، بە ئاو، بە خۆشەویستی، بە گوێ پێدان مناڵەکەت چاکە بێت، مەیەڵە بڕاتەوە بۆ مەکتەب. نا دکتۆر شروبێکی بۆ بنوسە، دوو شێوی بنوسە، یان خۆی چێ لە لاکۆڵانێ ئەیکڕێ، ئەمە چاکیەکە، ئەمە دژی میکرۆبە، میکرۆبەکان ئەکوژێ. میکرۆب جیایە، ڤایرەس جیایە. لە هەموو دنیا ئەگەر ئەگەر بگاتە ئەوەی شەڕیش بکەی، ئەگەر پێویست نەبێ دژە میکرۆبێکە نایەنێ بۆ نەخۆشیی ڤایرۆسی. پێتان بڕۆ ماڵەوە ئیسراحەت بکە و لیمۆ بخۆ و ئاو بخۆ و دانیشە لە گەورە و بچووکە. لێرە ئەگەر دکتۆرەکەش کە نووسی ویستی دایک و باوکەکە ڕازی کە باشە، ئەگەر نەینووسی ئەچێ لە لاکۆڵانێ بە چەقەنەیەک دە جۆر دژە تێبینی ئەوەم کردووە لە کاتی سەردانیکردنی پزیشکە زۆر جار ئەو پشکنینە ناکەن کە ئاخۆ ئەو هەوکردنە بەهۆی ڤایرۆسەوە یان بەهۆی بەکتریاوەیە. هەموو شتێک لە پشکنینا نیە، پشکنین شتێکی یارمەتیدەرە. ئەو هەموو ساڵەی ژیانی دکتۆر کە ئەخوێنێ و کە تاقیکردنەوە وەرەگرێ و کە هەموو ئەوەیە کە یارمەتیە بزانێ ڤایرەسە یان میکرۆبە. ئەگینا تاقیکردنەوەیەک نییە یەک تاقیکردنەوە، گەر تاقیکردنەوەی بکەی زانیوە ڤایرەسە یان میکرۆبە سێ مانگ تەوێت تا ئەگەیتە نەتیجە. بەڵام چۆنە ئێمە هەموو ژیانی خۆمان کە یاوە بە پزیشکی نیشانەکان دیارە سەرێشە لە هەزار نەخۆشییا ڕۆیات لەوانەیە هەڵامەتێک بێت لەوانەیە شێرپەنجە بێت باشە بۆ هەموو کەسێکە سەرێشەی هەبێ ناینێرین بۆ ئێکس بەرداری تەنوری مێشک نەک هینی هەبێ کۆمەڵی نیشانەی ئەوە بە یەکا ئەڕۆن وەکو چۆن بیرکردنەوە لە مێشکا هەیە بیرکردنەوەکان ئەجوڵێن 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 لە کۆتاییا ئەدەنێ ئەگەرێک تێنێ ئەگەرەکە ئەگەر یارمەتیدەری هەبوو بە پشکنین یاخود سێشمان هەیە بە پشکنین یان بە ئێکس بەرداری واتە ئەشعە یان بە ڕێگەی راوە لە زانستی پزیشکیا یان بەکارهێنانی ڕێگە چارەیەک. بەم سیانە بۆمان دەرەکەوێت کە چەند ڕاستین. بۆیە نەخۆش بە یەک جار وەکو ئەفسون وەکو جادوو نیە یەک جار ناچێتە لای دکتۆر چاک بێ تەواو. بۆ ئەویش لەبەر دوو هۆ، یەکەم یەکێ لەم ڕێگایانە ئەگەر هەیە کە کە 100% دەستنیشانکردنەکەش تەواو نەبێ، هەندێکیشی لە هەفتەیە زیاتر دەرمانی ئەوێت ئەبێ بچێتەوە سەری. لای خۆمان یەک حەبە خوات یەک حەب بخوا مناڵەکە یەک کەوچک شروب بخوا پێی چانابێ یەکسەر ئەیباتەوە بۆ لای دکتۆرێکی تر دکتۆر هەر زانم 10,000 15,000 مناڵەکە زۆر ئازیزە وازانێ خۆشەویستی ئازیزی لای ئێمە زۆر لە خۆشەویستی بە غەڵەت تێگەشتن سا باسی شتێکی ترەکەین کە ئەبێتە هۆی قەڵەوی لە لە هەڵە تێگەشتمان لە خۆشەویستی مناڵ ئەیبەتە لای دکتۆرێکی ترە چێ شروبێکی تریان ئەڵێ کام شروبە بەهێزە چێتە لای دوکانە کام شروبە بەهێزە بمەرێ کاک کۆنفشیۆس چەند هەزار ساڵ لەم گەشتەتی مێش بە تۆپ مەکوژن تۆپێ بنەی بە مێشێکەوە ئەی کوژێ بەڵام ئەو شوێنە ژوێرانەکە مێش بە مێش کوژە کوژرێ فیل بە تۆپە کوژرێ لەوانەیە دراگۆنەکەی خۆیان بە تۆپ پێویست بکات تۆپ پێ بنێ بەس مێش بە مێش واتە شتی بچووک بە شتی بچووک بەو شێوەیە سەرەکەوێ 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 لێرە mentality واتە بیرکردنەوەی خەڵک هیچ من کەس تاوانبار ناکەم مێژوو تاوانبارەکەم 2600 ساڵە mentality خەڵک بە شێوەی شێوێنراوە. لەلایەن دوژمنان و تۆزێکیش لەلایەن خۆمانەوە کە بیرکردنەوەی ئێمە زۆر زۆر جیایە لە بیرکردنەوە ڕاست و دروستە کانی کە هەموو دنیا بیری پێکاتەوە. با بگەڕێمە سەر هۆکارەکانی گەیشتنە سەر مادەی دژە دژە میکرۆب. دایک ئەگەر هاتوو دایکەکە بە سۆز بوو، سۆزی زۆریا بۆ مناڵەکە، دەسی بەسەرا هێنا، خۆشەویستی یایە، کەمتر ئەشێ کە قەڵەو بێ. ئەگەر هاتوو فەرامۆشی کرد، زیاتر ئەشێ کە قەڵەو بێ. ئەگەر هاتوو دەرکەوت لێکۆڵینەوەیەکیان کرد گەر کۆمەڵێ مناڵ لە 8 تا بخەون، کۆمەڵێ مناڵ لە 8 بۆ 9 بخەون، کۆمەڵێ مناڵ لە دوای 9 بخەون، ئایا چەنیان دوای چەندین ساڵ کە بوون بە مێرد مناڵ چەنیان قەڵاو بن؟ دەرکەوت ئەوانەی لە دوای هەشتەوە خۆن لە ئەوروپا لە دوای هەشتەوە مناڵە خەوێ لای خۆمان دایک و باوکەکە خاتە خەو دوایڵێ تۆزێکی تریەم خەریکی فەیسبوک و خەریکی تەلەفۆن و خەریکی کۆمپیوتەر تا بەیانی. هەندێ شوێنیش یارمەتی یاوە ئەڵێ لە دوانزەی شەو تا بەیانی بە نیوەی نرخ یان بە چارێکی نرخ تۆ خەریکی تەلەفۆن بە یعنی یارمەتی قەڵەوی یان خۆ ئەوە لە دوایە ڕووبەڕووی ئێمە هەموویە بێتەوە ئەم نەخەوتنە ئەم دەوری دایکایەتیە کە نابنیان باوکایەتیە ئەوەیە مناڵ خۆشەویستی ئەوە نییە هەموو شتێ بە قسەی مناڵ بکەی خۆشەویستیە پێی بڵێ لە سەعات هەشتا بخەوە لە سەعات نوا بخەوە لای خۆمان لە سەعات دوانزا بخەوە بە سۆز بی بۆی مناڵ بە دوو شت گەورە ئەبێ بە خواردن گەورە نابێ گەشە ناکا بە خۆشەویستی و شتێکی تر پێ وترێ بۆشایی space خۆشەویستی ئەو خۆشەویستی نەکە پێڵێن over production over protection یعنی زۆر پاراستن خۆشەویستی زۆر پاراستن نییە مناڵێک کەمی خوار ئەوە بۆ ناخۆی بخۆ ئەوە بخۆ ئەوەش بخۆ دووچڵێسقانی چی چی خۆشەویستێک لە خواردنا دەربڕی بێگومان مناڵەکە بەرەو قەڵەوی ئەڕۆ یان ئەگەر هەموو ڕۆژێ بە مناڵەکە بڵێ نەکەی وەکو پور قەڵەوی نەکەی وەکو ئامۆژنە قەڵەوبی نەکەی وەکو فلان قەڵەوبی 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 مناڵەکە لایەنی دەرونی وا ئەزانێ کە دایک و باوکی هەموو شتێ ئەزانن، ئەزانن کام قەڵەوە بێ، لە لایەنی دەروونییەوە لە داهاتووا قەڵەوە بێ. بەڵێ دکتۆر گیان زۆر سوپاس بۆ ئامادەبوونت پرۆفیسۆر دکتۆر هیوا عومەر. من ماومە ئەبێ تەواوی کەم. حاڵەتێکی لەگەڵمانە بمێنەرە مادەم وایە یەک پەیامنێرمان هەیە بابەتێکی گرنگە. ڕۆکان جاف لە کەرکووک وا بڕیارە ئەمڕۆ حەیدەرئابادی سەردانی شاری کەرکووک.